پاڵاوگەکانی هەولێر داناخرێن. زانیاری لەبارەی کوشتنی هاوڵاتییەکەی شەقامی ئیسکان ئاشکرا کرا. بایکۆتکردن دژی دواکەوتنی مووچە دەستی پێکرد. سڵاوتان لێبێ سومەیەم لە تیوارەوە سێ هەواڵتان پێشکەش دەکەم. ئومێد خۆشناو پارێزگاری هەولێر ڕایگەیاند پاڵاوگە نایاساییەکان داناخرێن، بەڵکو ڕێکدەخرێنەوە، دەبێت مەرجە ژینگەییەکان جێبەجێ بکەن. ئومێد خۆشناو ڕایگەیاند ئەرکی سەرەکی ئەوان لە ئێستادا ئەوەیە ڕووبەڕووی هەموو ئەو پاڵاوگانە ببنەوە کە بوونەتە هۆی پیسبوونی ژینگە و دایانبخەن. پارێزگاری هەولێر ڕاشیگەیاندووە تا مۆڵەتی ژینگەیی جێبەجێ دەکەن ئەو پاڵاوگانە دادەخرێن. شەوی ڕابردوو هاوڵاتییەک لە شوقەکانی ئیسکان لە شاری هەولێر کوژرا. سەرچاوەیەکی پۆلیس دەڵێت ئەو هاوڵاتییە بازرگان بووە و کێشەی لەگەڵ کەسێکی تر هەبووە. دەشڵێت لێکۆڵینەوە لە ڕووداوەکە بەردەوامە. دژی دواکەوتنی مووچە، هاتوچۆی سلێمانی مانگرتنیان ڕاگەیاند. سەرلەبەیانی ئەمڕۆ کارمەندان و پۆلیسی هاتوچۆی سلێمانی دژی دواکەوتنی مووچەکانیان مانگرتنیان ڕاگەیاند. کارمەندانی هاتوچۆ دەڵێن ناچنە سەر کارەکانیان تا مووچەکانیان وەردەگرن. سێ هەواڵم پێشکەش کردن، هەر شاد بن.